سڵاو، ئەم کاتەتان باش، هیوادارم ساغ و سەلامەت و تەندروست بن، بە تایبەت لەم وەرزی گەرمادا هەندێ وەرزش بڕێ قورسە، ینی بۆ نمونە تۆپی پێیە، لەش جوانیە، هێزی لەشە، بەڵام وەرزشێک هەیە لە ناو هەموو وەرزشەکاندا تۆ دەتوانی لە کەش و هەوایەکی فێنک، ئارام، هادئ، تۆ ئەم وەرزشە ئەنجام بدەی، بەڵام دەمانهەوێ بزانین سوودی ئەم وەرزشە بۆ مێشک، بۆ جەستە، بۆ ڕۆح و دەروون چییە لەم جەنجاڵیەی کە ئێستا ئێمە ڕۆژانە دەیبینین. مەبەستم وەرزشی یۆگایە. میوانێکی زۆر ئازیزمان هەیە لە سلێمانیەوە، خاتوو سۆزان عوسمان محەمەد عەلی، مامۆستای یۆگا و ڕاوێژکار لە بواری ئایۆرڤیدا. خاتوو سۆزان بەخێر بێی سەر چاوم. سڵاو کاک محەممەد، سڵاو لە بەڕێزت، لە بینەرانمان، لە بیسەرانیشمان. هەر بژی و نمونەت زۆر بێ. من بەردەوام لە ڕاهێنەرێکی بەتوانا و ئاستبەرزی یۆگا دەگەڕام کە بۆ خۆم هەندێ شتی لێ فێر بم. هەرچەند یەک دوو ڕاهێنەری تر میوانی بەرنامەم بوون سوودم لیان بینی، بەڵام کە سەیری پەیجەکانی تۆم کرد نا وتم ئەمەیان شارەزاترە لە هەموویان. بەخێر بێی سەرچاوم. زۆر زۆر سپاس. خاتوو سۆزان، شارەزایی لە مەجالی یۆگایە ئەتوانین بڵێین گیان. بەڵێ، فەرموو فەرموو. من پرسیارەکان دەکەم چونگە نەختێک لێک دوورین بە مەسافە. بەڵێ. شارەزای. بەڵێ بەڵێ بەڵێ. دەمەوێت بزانم جارێ یەکەم شت یۆگا چییە؟ دەنگەکانمانەگاتەوە بە یەکتری. بەڵێ. یۆگا چییە؟ وەرزشە، جموجۆڵە، چالاکێکی مێشکیە، هەندێ بۆچوون هەیە لەم بوارەدا و چەند جۆرە یۆگامان هەیە؟ بەڵێ هەڵبەتە یۆگا ئەتوانی بڵێین زۆر مەتاتیە، زۆر زۆر بەرفراوانە، شێوازی یۆگاشمان زۆر زۆرە، بەڵام ئەگەر کورتەیەک باسی یۆگا بکەم، یۆگا لە ئەساسە خۆی زانستە، زانستێکی قوڵی مەعریفیە، زانستێکی قوڵی ژیانکردنە بە شێوەیەکی هاوسەنگ، بە شێوەیەکی تەندروست. هەڵبەتە یۆگا ئیش لەسەر هەرسێ لایەنی جەسەدی، دەروونی، مەعنەوی مرۆڤ ئەکات. لە کاتێکا ئێمە کە خاوەنی ئەم سێ بوارەین، هەم جەستە، هەم دەروونمان، هەم مەعنەویمان، پێویستیان بە هاوسەنگی هەیە، پێویستیان بە تێگەیشتن هەیە، پێویستیان بەوە هەیە کە کاریان بۆ بکەین و ڕێکیان خەینەوە، پەیوەندیەکەیان ئەها چۆنەڵی بەهێزی بکەینەوە. بۆ ئەم مەجالە یۆگا زۆر باش توانیوێتی با بڵێین ئەو ڕەبتە، ئەو هاوسەنگیە دروست کاتەوە لە نێوان هەر سێ ڕەهەندەکەی ناو ئێمەیە. یۆگا ڕاستی پێناسەی زۆر زۆرە، گەر بێت و پێناسە یۆگا بکەین بە زۆر شێواز دەرەکەوێ، بەس لە ڕاستیە بەلای منەوە یۆگا هونەرە، هونەری ژیانکردنە، هونەرێکی قوڵی دنیا بینینە، هونەری بینینە، هونەری بیستنە، هونەری چۆنەڵی ها لابەری ئەو تەبوتۆزەیە کە بەسەر ئاگایی مانەوەیە. وات لێ ئەکات باشتر و باشتر بینەربی، باشتر بیسەر بیت و لەگەڵیشیا ئەم بیسەر و بینینە تەنها بۆ دنیای دەرەوەی خۆمان نییە، بۆ ناو خۆمان، گەڕانەوە بۆ ناو خۆمان. هەڵبەتە گەڕانەوە بۆ ناو خۆمان زۆر قورسترە وەک لەوەی کە ئێمە ڕۆ و دەرەوە زیاتر و زیاتر بکرێینەوە. خۆی قورسیەکە ناو خۆمانە کە ئێمە نازانین چۆن مامەڵە بکەین لەگەڵ ئەو هەموو تەب و تۆزەی کە لەسەر ئاگاییمانە و کە بەری لە حەقیقەتەکەی ناو خۆمان گرتووە. گەڕانەوە بۆ ناو خۆمان چی لە مرۆڤ دەگۆڕێت؟ لە ڕەوشت، لە جەستە، لە فکر، لە ئایدیا، لە جوان بیرکردنەوە، لە جوان بینینی جیهان چ گۆڕانکارێک لە مرۆڤدا دروست دەکات؟ ڕاستی من وەک خۆم ئەڵێم لە ئێستایا مرۆڤایەتی زۆر پێویستی بەوەیە کە جارێکی تر چاوی ڕوو خۆی بگێڕێتەوە. بۆ لەبەرەوەی دنیای دەرەوە هێندە هێندە قەرباڵغی دروست کردو بۆمان کە وا هەستەکی فریای هیچ ناکەوی، دۆخی سترێسی زۆر دروست کردووە لە ناو تاکەکانە، لە ناو مرۆڤایەتیە. مرۆڤایەتی لە ئێستا لە دۆخێکی قوڵی سترێسایە. یۆگا یارمەتی ئەم دۆخە ئەیە کە بەرەو خۆت بیتەوە و بە هێز و توانایەکی باشترەوە مامەڵە لەگەڵ دنیای دەرەوەی خۆت بکەی. هەڵبەتە. ئەتگەیەنێتەوە بە ئاستێک لە ناو خۆتا کە دڵخۆشی بە خۆت، دڵخۆشی بە ژیان، زۆر گرنگە مرۆڤ هەست کا لە ژیانا بوونی هەیە و دڵخۆشە بە ژیانیش کە تیایەتی، ئەوەنەی هەیت ژیان بکەیت. دەست خۆش. جۆرەها یۆگامان هەیە ئەم جۆرەها یۆگا بەناو بێشک جەناب شارەزای و لە جوڵەکانیاندا جیاوازی هەیە یا لە جۆری بیرکردنەوەدا جیاوازی هەیە یا بۆ نمونە یۆگایەک زیاتر کار لەسەر مێشک دەکات یۆگایەک لەسەر دەروون دەکات یۆگایەک لەسەر ڕۆح دەکات یۆگایەک لەسەر جەستە دەکات چییە بە کورتیەگە ئەو جیاوازیانم پێ بڵیت؟ ڕاستی مەبەستی هەموو ڕێگاکانی یۆگا وەکو باسمان کرد یۆگا ڕێگاکانی زۆرە بەڵام مەبەستی هەر یەک لە ڕێگاکانیش گەشتنەوەی مرۆڤە بە خودی خۆی گەشتنەوەی مرۆڤە بە حەقیقەتی بوون گەشتنەوەی مرۆڤە بە بە خودناسی تەبان خودناسی خاڵێکی زۆر گرنگە. بەڵام سەردەم یۆگای جۆراوجۆری دروست کردووە ئەتوانین بڵین پێویستی مرۆڤەکانە کە ئەم هەموو یۆگا جۆراوجۆری دروست کردووە بە تایبەت بە تایبەت لەم سەردەمایە جۆرێکی یۆگا هەیە کە ئەتوانم بڵم یۆگا زیاتر بەو شێوازە ناسرێنراوە کە هاتا یۆگای پێوتێ هاتا یۆگا بە مانای یەکگرتنی هێزی جەستە و هێزی دەروون ئەو کۆمەڵک تەکنیکەی کە ئێمە لە social media یە و لە تۆڕە کۆمەڵایەتیەکانە ئەیبینین ئەو شێوازە دانیشتنەی کە دانیشین ئەمە خۆی لە جۆرێکی یۆگا ئەبینێتەوە بەڵام کاتێک مرۆڤ کە وردە وردە ئاشنای ناوی خۆی بێت و گۆڕانەکانیەنە پێش هەڵبەتە هەندێک جۆری یۆگامان هەیە ئەبێت جستە و دەروون تاو تاو ئامادە بێ ئەنجا ئەتوانی practice ی ئەو جۆرانی تری یۆگا بکەیت خۆ ئەگەر نەشیکەیت هیچت لە کیس نەچووە بەڵام گرنگ ئەوەیە تۆ لە هەر لایەکیانەوە دەست پێ بکەیت با بڵێین مەبەستەکە کرۆکی یۆگا لە دەست نەیە کە تۆ مەبەستەکە چییە جا ئەتوانم بڵم هەڵبەتە مەبەستەکان هیچی وەکو یەک نین کاتێک کەسێک کە دەستەکا بە یۆگا هەر یەکێک هۆکارێک پاڵی پێوانێک کە یۆگا ئەنجام بات. هەیە یۆکاری هۆکاری بەدەنیە هەیە هۆکاری دەرونیە هەیە هۆکاری معنەویە لە هەر لایەکیانەوە ڕوو لە یۆگا بکەی سێلایەنەکەت هاوسەنگ کردوتەوە. دەستت خۆش بێ. یۆگا بۆ چ کەسانێک گونجاوە؟ یەکەم لە ڕووی تەمەنەوە، دووهەم لە ڕووی ڕەگەزەوە نێر و مێ، سێهەم لە ڕووی پیشەییەوە ینی تۆ دەبینی کەسێک پیشەیەکی هەیە بەردەوام سترێسی هەیە ئایا هەر وەکو میدیاکارەکان، ئەخە میدیاکار بەردەوام سترێسیان هەیە لە ڕاستیدا، ئایا یوگا گونجاوە بۆ هەموو تەمەنێک، بۆ هەموو پیشەیەک یان نا؟ کاک محەممەد من زیاتر وەکو ئەزمموونی ئەوەی کە نزیکی حەڤە ساڵێک ئەبێت زیاتر لە حەڤە ساڵێکە بێ من سەرقاڵی یۆگام و لەم بوارە دەرس ئەڵێمەوە. بە پێی ئەزموونی خۆم و بەرکەوتەکانم من ئەوە باس ناکەم کە چۆن وتراوە ئەوە باسەکەم کە خۆم بەری کەوتم ڕاستێکی حەزەکەم چۆنەڵی نمونەکان زینوتر بن هەموو چین و توێژێک پێویستی پێیەتی باوەڕکە لە نەخۆش لە ساخ لە دکتۆر لە مهندیس لە محامی لە ڕۆژنامەنووس هەر کەسێک کە connect ی هەبوو لەگەڵ با بڵێین گروپاتە لەگەڵ خەڵکە کە پەیوەندیەکی بەهێزی هەبوو زیاتر ئەوانە هۆکارن بۆ ئەوەی کە دۆخی سترێس زیا بکاتیانە هەموو یەکێک لە ئاست ئیشەکەی خۆیەوە پیشەی کێڵ بژاردووە خزمەتی مرۆڤایەتیەکە ئیشی هەمویان جوانە ئیشی هەمویان پیرۆزە بەڵام لە هەمان کاتا ئەبێ ئاگاداری ئەوە بین کاری هیچمان نەبێتە هۆکارێک کە خۆمان تایە ونکەین کە هەستکەین لە حەدی خۆمان زیاد یاومانە و نەمان ناوەتەوە بە خۆمانەوە حەقە. یۆگا یارمەتی ئەم دۆخایە. من لە کلاسەکانی خۆما ڕاستەکەی هەموو چین و توێژێکی تایە، هەموو جۆرە پیشەیەکی تایە، چەندین دکتۆر هەن لە لامان یۆگا ئەکەن، پێویستیان پێیەتی، ئەوانیش وەک من و تۆ هەر نەخۆش دەکەون، وەکو من و تۆ هیلاکە بن، هەموو بەرکەوتەی ژیانین. گرنگ ئەوەیە گوێت لە خۆت بێت، چیت پێویستە. عەیبە نییە من کە یۆگا ئەکەم بچم جیمیش بکەم، عەیبە نییە بۆ من کە یۆگا ئەکەم نەخۆش بکەوم بچم بۆ لای دکتۆرێک پزیشک پزیشکێ یارمەتیم با. دەستت خۆش بێ خاتوو سۆزان. سەر ئەوەی کە تۆ چیت پێویستە گوێ ئەبێ لە خۆت بگری. یەک شت هەیە ئێستا بۆ نمونە لە ناو داب و نەریتی کوردەواریدا ئەگەر بێت و کەسێک کێشەیەکی دەروونی هەبێت زۆر بەلایەوە قورسە سەردانی پزیشکێکی دەروونی بکات بەڵام زۆر بە ئاسانی سەردانی پزیشکێکی مێشک دەکات زۆر بە ئاسانی سەردانی پزیشکێکی دڵ دەکات. مەبەستمەوە ئێمە ئێمەی کورد هەر بە شێوەی گشتی بڕێک هەستیارین لەسەر دەروون لەسەر وا هەست دەکەن یا بۆ نمونە بە ئاسانتر بڵێم یانی وا هەست دەکا ئەگەر خەڵک دراوسێ بزانن سەردانی پزیشکێکی دەروونی کردووە دەڵێن ئەرێم کابرا شێت بووە بەڕاستی خۆ قەرار نییە هەر شێت بچێ سەردانی هینی دەروونی بکات یۆگا شەر ئەو جورەیە ئەو جورەی کە من لێ حاڵم بەڵام تۆ ڕاوێژکاری لە بواری ئایۆرڤیدا ئەگەر دروست تەلەفوزم کردبێت جیاوازی لەگەڵ یۆگا چییە؟ هەڵبەتە ئەتوانین بڵێین یۆگا و ئایۆرڤێدا و چەند زانستێکی تریش هەیە ئەمانە هەمویان لە فەلسفەی سانکیاوە سەرچاویان گرتووە فەلسفەی سانکیا ئەتوانم بڵێم سەر بە مەکتەبی ڤێداکانە ڤێداکان text کۆنترین text ە لەسەر ڕووی زەمین با بڵین کە خاوەنی فەلسەفە و مەعریفەیەکی تایبەت بە خۆیەتی، خاوەنی عیرفانێکی با بڵێین لە بواری عیرفان و فەلسەفەیە هاوسەنگیەکی زۆر باشی دروست کردووە لەسەر با بڵێین ئاستەکانی ئاگایی کە مێژووەکەی ئەگەڕێتەوە زۆر بۆ فەلسەفەی پێش یۆنانیەکان کێمە بۆ فەلسەفەیەک سەرچینەوە سەر فەلسەفەی یۆنان بەڵام ڤێداکان زۆر پێش فەلسەفەی یۆنانیەکانن. جا بەپێی بیروڕای پاندیدەکان و ئەو هاخامانی با بڵین ئەو سەردەمە کە لە سروشتەوە نزیک بن و کاریان کردووە لەسەر ئاگایی و لەسەر هاوسەنگی ناخی خۆیان هاتوون کۆمەڵێک زانستیان خستۆتە ڕوو هەڵبەتە بۆ ئەوەی چکە ئێمە لە عقلێکین عقلی ئێمە حەزی بە هاچەنڵی دەقیقیە شتەکان وەک خۆی ببینێ و شتەکان ها سنووری بۆ دروست کەین بۆی بتوانین شتەکان جیا بکەینەوە لە یەکتری. هاتوون یۆگایان پێش هەموو شتێک داناوە کە یەکێک لە زانستەکان بە مانای با بڵێین یەکبوونیە یاخود یەکگرتنی تۆ لەگەڵ هێزی باڵا. دووەمینی ئایۆرڤێدایە. ئەمانە هەمووی سیلسیلەی مەکتەبێکن وەکو تەزبیحێک وایە کە لەسەر یەک پەتن هەموویان یەک ڕێچکە و یەک مەبەستیان هەیە بەڵام هەریەکەیان لە بوارێکی جیاوازە کارەکات. یۆگا زیاتر ئیش لەسەر بەدەن و ئارامکردنەوە و تەمارینی هەناسە و با بڵێین زیاتر لەسەر جەستە و دەروونی ئیشەکە، ئایۆرڤێداش بە هەمان شێوە ئیش لەسەر ئەوە ئەکا بەڵام تۆزێ قوڵتر چۆتە ناوەوە. ئەتوانی بڵێین ئایۆرڤێدا بە مانای زانستی ژیانیەت، هونەری ژیان کردنیەت کە با بڵێین ئەگەر تەرجەمەی بکەین بە باشتر تەرجەمەکەین زانستی کلاسیکی هندیە زۆر بە قوڵی ئیش لەسەر توخمەکانەکە ئیش لەسەر ڕوتی وزاکە ئیش لەسەر ڕێخستنەوەی وزەی جستەی تۆ هۆرمۆناتەکات و زائیدەن لەگەڵیشیا ئەم تەنها بە تەمارینەوە نەوەستاوە هاتۆ پرۆگرامی خۆراکی داناوە بە پێی تایپەکان کە دابەشێکات مرۆڤ دابەشەکە بەسەر سێ تایپەوە ئەم تایپانە هەریەکەیان لە ڕۆی لە ڕووی دەروونی با بڵێین فیزۆلۆژی و گۆڕانیان تایە یەت بەشێکی لە ڕێ خۆراکەوێ بەشێکی لە ڕێی ڕێخستنی سیستەمی ژیانی تۆ خەو و خۆراکت با بڵین بەشێکی تری لە ڕێی بەکارهێنانی هەندێک گیای سروشتی کە زۆر لەگەڵ ئەوە نییە مادی کیمیایی بدرێ بە جەستە یەت لە ڕێی سروشتەوە connect ەکاتەوە و ڕاستە چارەسەرەکانی خاون بەڵام بنەبڕکەرن. لەگەڵ لەگەڵ بەرگریەکی باشە بۆ دروست دەکات فێری ئەوە دەکات. لەگەڵ خواردنی گۆشت ئاژەڵ ئەوەدا هەیە؟ کە تۆ چۆن بەڵێ. ئایۆرڤێدا هیچ کێشەیەکی نییە لەگەڵ پرۆگرامی گۆشتخۆری یان گۆشت نەخواردن. لەبەرئەوەی بە پێی پێویستی جەستەکان مامەڵە ئەکات هەندێ عیلاج هەیە بە گۆشت چارەسەر کرێ لە ئایۆرڤێدایە. دەست خۆش. بەڵام پێش دەڵێ ئەگەر تۆ پرۆگرامی بڵێن سەوزەخۆری پەیڕەوەکەیت پێویست دەکات زۆر ئاگادار بیت زۆر وریاتر بیت لە هەڵبژاردنی خواردنەکانتا هەرەوە نییە تۆ برنج و شلێکی سادە بخۆیت و گۆشتی تیا نەبێ بڵێی تاوە من vegetarian م نا ئەرکەکە و زۆر زۆر گرنگترە جەستەت ئەبێ زۆر عەفو وریاتر مامەڵەی لەگەڵا بکەیت بۆیە من هەستەکەم ئاسانتر بێ بۆ خەڵکە گۆشتە خوا و تەندروستی بەدەست بێنێتەوە. خاتو سۆزان پشت جەنابت شاری سلێمانی دیارە من بەداخەوە دەڵێم تەپومژێک دەبینی کە ڕەنگە هۆکارەکەی زۆر بوونی ئۆتۆمبێل بێت، دووکەڵی ئەو کارگە و بە تایبەت موەلیدەکان بێت سەبارەت بە بەرهەمهێنانی وزە یا تەپ و تۆز بێت. لە ئەم گرتە ڤیدیۆیانەی کە دەیانبینین لە social media بە ئی جەنابیشتەوە زیاتر یۆگا لە کەش و هەوایەکی پاک و خاوێن و بێگەرد و بێ تەپ و تۆز و بێ قیژە قیژ و بێ هەرا و بێ ئەوەدا دەکردرێ. کەسێک بیهەوێ لە سلێمانی یا لە هەولێر بیهەوێ یۆگا بکات بەڕاستی دەبێ دوور بکەوێتەوە لە شار یاوەی کە چۆن یۆگا لە ناو کەش و هەوایەکی ئەوادا کە بەڕاستی ژینگەی وێران کردووە دەکردرێت. بەڵێ کاک محەممەد خۆی ڕاستە پێ بڵێم یۆگا ئەبێ لە کەش و هەوایەکی زۆر زۆر پاک و ئارام و ناو سروشتا ئەنجام بدرێت. بەڵام لێستا ئێمە لەواچێ نەتوانین ڕۆژانە بچینە ناو سروشتەوە، هەڵبەتە ئێمە شاخی گۆیژەمان لێوە نزیکە بەس بەڕاستی ئەویش هیچ دوور نییە لەو تەپ و تۆزە هەڵبەتە بێت زیاتر دوور بکەویتەوە بۆی دووکەڵی سیارە و غاز و دووکەڵی مۆلیدەکان لێی دوورکەویتەوانێ بەڵام لە ئێستا ئێمە زیاتر ئەوەی کە توانی بێتمان یۆگا جێگا بکەینەوە لە شاری سلێمانیا لە فەسلی پاییز و بەهارانە لە فەسلی زستانە زیاتر ئەچینە ناو سروشتەوە تاوەکو زیاتر سوود ببینین لە ئەو هەوا پاکە لە فەسلی هاوینە زیاتر لە ناو هۆڵەکانە با بڵین ئەوەی کە یارمەتیمانە تەنها سبلیت و مبەریدەیە ئەگەر تۆزێک دوورمان خاتەوە لەو دووکەڵ و تەپ و تۆزێک کە لە دەرەوە هەیە بەڵام ڕاستی هەمیشە لە هۆڵەکانی شا با بڵین کە فێرخوازەکان کە بەشدار بن هانەدرێن سوپاس بەخوا کە ئێستا زۆرینەی باخی هەیە هانەدرێن کە ئەچنەوە بۆ سروشت و ئەچنەوە بۆ ماڵ و لانەیان لە ناو سروشتا چارەکێکیش بە ئیهتیمام بن بە ڕاهێنانی هەناسە و بە جەستەیان ئەمە زۆر زۆر کاریگەریکی قوڵتر دروست دەکا وەک لەوەی کە تۆ لە ناو شارە لە ناو هۆڵێکا ڕاهێنانەکەیت. دەست خۆش بێ. من دوای بەدواداچوونێکی یەکجار زۆر بەو ئەنجامە گەیشتووم کە خەڵکی کوردستان لە هەموو شار و شارەدێیەکان لە ژێر مەترسیەکی زۆر گەورەدان بە ناوی شێرپەنجە. یەک سەبارەت بەو خواردنانەی کە ئێمە ڕۆژانە دەیخۆین جا هەر لە ڕۆنزەی توو لەو میوانەی کە بە کیمیایی بەرهەم دەهێنرێن و لەو دووکەڵ و لەو تەپ و تۆزە یانی ئەگەر بێت و چارەسەرێکی بۆ نەدۆزرێتەوە دواتر دوای چەند ساڵی دیکە ڕەنگە بە دەیان نەخۆشخانەی دیکەمان هەبێت جێگای نەخۆشی شێرپەنجەمان نەبێتەوە. خاتوو سۆزان با لە بابەتەکەمان دوور نەکەوینەوە پەیوەندی ڕۆح و دەروون لەگەڵ خۆشگوزەرانی مرۆڤ چۆن خۆی لە یۆگادا دەبینێتەوە؟ لەلایەک بۆ نمونە دەروون پاک دەکاتەوە، جەستە ئامادە دەکا، ڕۆح ڕۆحێکی پاک و بێگەردت دەبێ و یۆگاش دەکەی. ئەم پەیوەندی ئەمانە چۆن بەیەکەوە گرێ دەدەی جەنابت؟ بەڵێ. ڕاستی بە پێی بیروڕای یۆگا کە لە ئەساسیشا خۆی هەر بەو شێوازەشە ئەوترێ ڕۆح ئارامە، ڕۆح بێبەریە لە هەر ئازارێک، ڕۆح بێبەریە لە هەر بەرکەوتەیەک کە ئێمە بەرکەوتەمان هەیە لەگەڵ دنیای دەرەوە و لەگەڵ جەستەشمانە. ئەمە شوێنێکمان هەیە ئارامگەیەکە، ئارامگەیەک کە لە ناومانە کە ئەمە ئەتوانی بڵێم بە ڕۆح ناوزەندی بکەی یاخود بەو زینوێتی کە ئێمە هەستەکەین زینوین لە ناومانایە، بەڵام ئەوەی کە ڕێگرە لە بەردەم ئەوەی کە ئێمە لەم ناوچە ئارامەی ناو خۆمانە ساکن ببین یان جەستەمانە یان دەروونمانە. لە یۆگایە ئەوترێ کار لەسەر جەستەت کە دەروونت وەڵام ئەیاتەوە، کار لەسەر دەروونت بکە جەستەت وەڵام دەیاتەوە. جا ئێمە لە یۆگایە کار لەسەر هەردووکی ئەکەین، هەم جەستە هەم دەروون. لە لایەکەوە جەستە ئەجوڵێنین، کشاندنێک بە پێی جەستە، مەرج نییە ئەوەی یۆگای کرد بتوانێت perfect هەمووی تەکنیکەکانی یۆگا بکا و لەسەر سەر بوەستێت، بەڵام گرنگە لە سنووری لەشی خۆی کەمێک باشتر تۆزێ خۆی بکشێنێت، ئەمە زۆر زۆر گرنگە. لە نەتیجەی ئەم جوڵەیە بەردەوام لە کلاسەکانا ئاگایی ئەهێنرێتەوە سەر جەستەی، سەر هەناسەی، وەرەوە لای خۆت، وەرەوە سەر هەناسەت، بزانێت چۆن جەستە دەکشێ. سەعات و نیوێک بۆ دوو سەعات کە ڕاهێنان ئەکرێت، ڕێک خۆ کۆکردنەوەی لەم کاتەیە کە ڕاهێنانەکە ئەکا، ئەوەنە ئەهێنرێتەوە و دائەبڕێت لە داهاتوو، دائەبڕێت لە ڕابردوو، دائەبڕێت لەوەی کە لە تەواوی ڕۆژەکەیا چی بەرکەوتووە. وردە وردە سێرەکە خۆی هەستی پێەکە ئەم کەسە وردە وردە سێرەکات هێزێکی هێزێک گەست پێکا لە خۆیان کە پێشتر پێی بەم شتە نەبردبوو. نازانێ مەر هێزی خۆیەتی بەڵام ئەمەنە پەرتی کردووە ئەمەنە لە شتی دەرەکی و لە نائاگایی خۆیان ئەم وزە و هێزەی سەرف کردووە کە باوەڕ بەخۆبوونی کەم بۆتەوە کە ئەم خۆی جستەی توانای خۆ چارەسەرکردنی هەیە. توانای ئەوەی هەیە کە جارێکی تر خۆی بگەێنێتەوە بەرەو مەنزڵگەی ئارامی. بۆیە یۆگا یارمەتی ئەوەت ئەیات جەستەت ئامادە ئەکات و بە تایبەت ئەو شوێنانەی کە وزە تیایە بلۆکە کە تۆ ئەم سوڕی خوێنە چالاک ئەکەیت گۆڕانێکی کیمیایی دروست دەبێت لەو ناوچەیە کار لەسەر ڕادیکاڵە ئازادەکانەکە کە هۆکاری هەموو نەخۆشەکانمان ئەگەڕێتەوە بۆ ڕادیکاڵە ئازادەکان کە لە جەستەی ئێمەیا دروست بوون. ڕادیکاڵی ئازاد خۆراک دروستیەکە، ژینگە دروستیەکە، سەرەکیترین هۆکار کە بێتە هۆی دروستبوونی ڕادیکاڵ ڕادیکاڵە ئازادەکان سترێسە. دۆخی سترێژ سترێس زۆر زۆر هۆکارە بۆ توشبوونی شێرپەنجە. و لە لایەکی کەشەوە بۆوە نەوەستاوە کار لەسەر تەرکیز و ئاگایی تۆکە یۆگا. زۆر کەس پێمان ئەڵێ ئێوە ئالەم شێوازەیە دانیشن چۆن تااقەتتان هەیە؟ تاوان ئەمە قورسترین جۆری با بڵین تەکنیکی یۆگایە. زۆر قورسە کە ئاوا دانیشی. ناشتوانی یەک بە هیچ کەسێک بڵێ کە سەرەتا دەستەکە بە یۆگا بڵێ بەس ئەمە بکە ئەم تەکنیکە بکە و دانیشە. ناتوانێت کە چاودا ئەخەیت ئەتەوێ بێدەنگ بێت دەروونت ئەنجا ئەزانی مێشکی تۆ چەند چەند بڵاوە. بیری وایەت بە مێشکدا ینی هەستەکەی هیلاکە بیت. جارێ تۆ چۆن دادەنیشی؟ من جا پرسیارەکە لێ دەکەم دا بنیشەوە ئەو حاڵەتە قورسەی یۆگا. لە ئێستا بەڵێ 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 بەس گوێت لە من بگرە. بەڵێ. من پرسیار هەڵبەتە کە دانیشین شە بەڵێ. من پرسیارەکە دەکەم تۆ جوابم دەوە بەس بەم شێوە دابنیشە لە ئێستاوە دابنیشە تا من پرسیارەکەت لێ دەکەم. وەلو لەسەر کورسێکی بەرزم نەکەومە خوارەوە. هاوکاران لەوێن دەتگرن. بە چوار مشقی ئاسایی خۆمان هەڵبەتە ئا باشە گیان. هەڵبەتە ئێمە سوپاسی باو باپیرانمانەکەین کە لە کللتورمانە ئەم شتەی تیا هەیە کای ماتوانین بە چوار مشقی دانیشین. جام بە حکمەوەی کە خۆم لە دەرەوەی ئەوروپا ژیاوم زۆر جار بەشداری کلاسەکان یۆگام کردو لە ئەوروپا. بینیومە ئەوروپیەکان ناتوانن وەکو ئێمە دانیشن یعنی ئەمە یەکێکە لە ڕاهێنانە زۆر گرنگەکان کە ئێمە ئۆتۆماتیکی بە شێوەیەکی با بڵێین کللتوری بەم شێوازە دانیشتوین هەر کللتورمان تایەتی شێوازی چوارمشقی و دیوەخانمان هەبووە ئەم شێوازە دانیشتە قاچت ئاسایی تابان ئەمەش تەکنیکی جۆراوجۆری هەیە تایەتی قاچە بە تەواتی قفلەکەی بەس ئەوە بۆ کەسێک کە سەرەتا بێم تەکنیکە ئەنجام نایە بەڵام بەم شێوازە دانیشین. سەرەتا کە دانیشین ڕاهێنانەکانی یۆگا چۆنە؟ سەرەتا یەکسەر ناڵی مێشک بێدەنگکە لەبەرەوەی من لێرە یەک پرسیارم هەیە. تووشی شۆکە بێ کەسەکە زۆر لێرە یەک مێشک بێدەنگ ناکرێت. پرسیارەکەم ئەوەیە کە تۆ بەم شێوەیە دانیشتی مناڵەکانی ئێمە بۆ خۆمان بەم شێوەیە دەتوانین دابنیشین ئایا خەیاڵ دەڕوات؟ خەیاڵ دەتبات بۆ ڕابردوو، خەیاڵ دەتبات بۆ ڕووداوێک کە بەسەرت هاتووە یا تۆ هۆشت، هزرت، فکرت هەموو شتێکت لە ناو مێشکی خۆتدایە. ئەوە بوو پرسیارەکەم. خەیاڵە زۆر ئەڕوات زۆر زۆریش ئەڕوا بەڵام گرنگی ئەم تەکنیکە لە چیایە؟ سەرەتا قاچەکانمان کەوا کۆکەینەوە زیاتر هەست بە زەوی ئەکەین لە ژێر خۆمانە پشت گرنگە ڕێک بێ لەم تەکنیکەیە سەرت ئاسایی سیستەمی عەسەب با بڵێین لە بڕبڕەی پشتمانە چالاکترە بێت کە بەم شێوازە دانیشیت دەستەکانت هەڵبەتە شێوازی دەستمان زۆرە کە ئەوە باسی ناکەین لەبەرەوەی قسە زۆر هەڵەگرێت بەرنامەکەمان تەواو بێ گەر باسی شێوازەکانی دەستمان کەین بەم شێوازە کە دانیشین سەرەتا لە یۆگایە گرنگە یەکێک guide ت بکات یەکێک ڕێنماییت بکات کە چۆن وردە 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 یارمەتی خۆت بیت چونکە تۆ بە مەشاکیلێکی زۆرەوە ناتوانانی یەکسەر مێشک بێدەنکەی وەکو باسمان کرد خەیاڵات زۆر یەتوەڕوات ئەسڵەن زۆر کەس هەیە لە meditation ە ئەگاتە دۆخێک کە زۆر بە ئاسانی ئەتوانێ وردتر بڕوانێت کێشەکانی خۆی چارەسەر کا وەڵامی کێشەکانی بۆ ئەگەڕێتەوە ئەتوانێت باشتر بیبینێ ها لە سەرەتای وتم هونەری بینین و بیستنە یۆگا بەم شێوازە کە دانیشی سەرەتا وردگەری دەرونی بۆ دروست دەکەیت. لەبەرەوەی بۆ مێشک قورسە یەکسەر بڵێی stop. بۆیە بابەتێکی کەمی ئەیتێ، ئەتەوێ مێشک مەشغوڵ کەی بە بابەتێک و وردە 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 تا سیستەمی دەماری خامۆشە بێت کۆ ئەبێتەوە لە مەجالێکی خۆیان، جەوێکی خۆش یاخود هەناسە کە جوڵەی تیا هەیە، ئەڵێی سەرنجە بخەرە سەر جوڵەکانی هەناسەت، ئەتوانی هەناسەت بژمێری. هەڵبەتە meditation یاخود ئەم جۆرە تەکنیکانەمان زۆر زۆر زۆرە، یەک تەکنیک نییە تۆ ئەنجامی بیت. ئەمەیان ئەمڕۆکەی سبێنێ شتێکی ترە، دوو سپێ شتێکی ترە. بە کۆی گشتی هەموو ئەمانە سێرەکەی ئەو شتە ئەپێکی کە تۆ مەبەستە ئارامی دەروونیەکەیە، بێدەنگی مێشکەکەیە. کە وردگەری دەروونیت کرد پاش ماوەیەک کە ئەزانی ئیتر کەسەکە باشتر بووە، ئەنجا ئەیخەیتە سەر پرۆسەی تەرکیز. تەرکیز بە مانای هێشتنەوەی بیر لە یەک خاڵە. ئاگایی ئێمە ئەتوانین بڵێین لە تەرکیزەوە دەست پێکا. گرنگترین شت لە ژیانە کە ئێمە پێویستمان پێ بێت تەرکیزە. ئێمە تەرکیزمان لاوازە، بۆیە ناتوانین با بڵێین واقع بین بین بەڕاستی. تەرکیز ئەوترێ یەکەم دەرگای ئاگاییە بە ڕووی خۆتا کە یکەیتەوە، یەکەم دەرگای هۆشیاریە بە ڕووی خۆتا یکەیتەوە. تەرکیزیش تەکنیکی جۆراوجۆری تیا هەیە. دواتر meditation، ئەمەی کە یۆگا ناوبانگی دەرکردووە پێی، meditation دۆخێکە کە خۆبەخۆ تێی ئەکەویت، شتێک نییە تۆ هەوڵی بۆ بەی. بێدەنگییەکە تۆ لە ڕێی وردگەری دەروونی و تەرکیزەوە کارت کردووە لەسەر مێشک و دەروونی خۆت، ئەو ئارامییە تیاتایە تۆ، بەڵام چیو کردووە تەبوتۆزەکە وردە وردە لابردووە لە ڕێی تەرکیز و وردگەریەکەوە، کاتێک ئەزانیت بێدەنگیەکە ڕاستە واقعە لە ناوتە. بۆیە بە جدی ئەوانەی کە یۆگا ئەکەن ئەتوانم بڵم ناتوانن دەستبەرداری یۆگا بن، بۆ لەبەرەوەی هەست دەکات زۆر هاوڕێ خۆیەتی، هەست دەکات زۆر زۆر مرتاحە لەگەڵ خۆی. دەست خۆش بێ. ئاگات لێ هەرواش دانیشم تا بەرنامەکە زۆر خۆشە دانیشتنەکە. ئاگات لێیە تۆ نەشکەوتی خوارێ هاوکارانیش لەوێ بوون، ئەگەر بەهات پایە کەوت پایە خوارێ حتمما نایاندێشتەوە. یەک دوو تۆ یەکێک لەو ڕاهێنەرانەی کە لە یۆگادا لەسەر سەریشت ڕادەوەستی، ئەوە یەکێک لە وێنەکان کە من لە فەیسبووکی خۆم دامنابوو ئەوە بوو کەوا بۆ توانایی جەستەیی و ڕۆحی و دەروونی دەگەڕێتەوە. کاک سەرکار لێرە هاوکاری خۆشەویستی ئێمەیە دەڵێ خۆی هێشتا یەک ڕۆژ نەچۆتە یۆگا، بەس دەڵێ لە مانگێکدا چەند جار پێویستە یۆگا بکەی؟ ڕاستی کاک محەممەد لە سەرەتای یۆگا گرنگە ئەگەر کلاسێک بخوێنیت، هەڵبەتە لای ئێمە بە دایبەتی لە دوای کۆرۆناوە تۆزێک دۆخەکە گۆڕا بۆ خەڵکەکە، خەڵک سەرقاڵی کارە، هەیە بە ڕۆژ پێکرێ هەیە بە شەو پێکرێ، بۆیە کۆرسەکانمان زۆر گۆڕانی بەسەرا هاتووە ئێمە و ناشتوانی ئێستا هەموو ڕۆژێک دەرسی یۆگا بڵێ تۆکو وتم ناتوانێت مەجای ئەوەی نییە بێ بە زۆر مەجای بە خۆی دروستکا بتوانێت لە هەفتەیەکا سێ ڕۆژ کات با بە خۆی، بەڵام بۆ نەوەستا ئێمە وازیان لێ نایەنین ئەڵێی سێ ڕۆژ لای من یۆگا ئەکەی پرۆگرامی تایبەتیان ئەدرێتێ، هەڵبەتە مرۆڤێک بۆ مرۆڤێکی جیاوازە، هەیە پێویستی پێیەتی هەیە بەس ئەو سێ ڕۆژە کافیە بۆی کە لامان یۆگاکە، هەیە دۆخەکەی با بڵین فقراتی پشتی هەیە، هەیە فقراتی ملی هەیە، هەیە ئەژنۆی سەوفانی هەیە، یان هەر نەخۆشیەکی تر، ئەمانە پێویستیان بەوەیە کە ڕۆژانە ڕاهێنان بکەن. ئەو ڕاهێنانەی کە سێ ڕۆژ لە لای ئێمە ئەنجامی ئەیات لە ماڵیشەوە سێ ڕۆژی ترە بێ ڕاهێنان بکا و ڕۆژێکیش free یە ئیتر بە ئیسراحەتی خۆی ئەتوانێ هیچ شتێک نەکات یا بەس بۆ خۆشی خۆی بێت. دەستت خۆش بێ. ئەکرێ بڵین لە سەرەتایە پێویست دەکات مانگێک بۆ سێ مانگ بەردەوام بێت، بەڵام یۆگا باشێکەی لەوەیە تۆ هەتا سەر پێویستی و بە سەنتەرەکان نابێت، شتێک یەتە حەیاتی خۆت و ژیانی خۆتەوە و مامەڵە ئەکەیت لەگەڵ ژیان. دەست خۆش. لە بەشێک لە وەرزشەکان بۆ نمونە لە لەشجوانی مرۆڤ لەشجوانی دەکا بۆ ئەوەی کە بچێتە سەر stage جەستەی دەربخات ببێ بە پاڵەوان لە تۆپی پێ تەمرین دەکات مەشق و ڕاهێنان دەکات دەچێتە ناو تیپێک بۆی کە ببێ یەکێک لەو 11 کەسە دواتر گۆڵ تۆمار بکات یا گۆڵ بگرێتەوە و ببێ بە پاڵەوان و لە هەموو وەرزشەکان لە کاراتی هەر بەم شێوە لە تەنانەت لە شەترەنجیش تۆ ڕکابەرێک لە پێشتا ڕکابەری لەگەڵ دەکەی بۆی کە بیبەیتەوە کاسەکە دەباتەوە پاڵەوانتەکە بەدەستێنێ لە ناو یۆگادا ئەم هەموو وەرزش و جوڵە و کات بەخشین و ئەوانە چی دەبیتەوە؟ ئایا دەبی بە پاڵەوانی یۆگا؟ یا هەر دەگەڕێتەوە بۆ ئەو هێوربوونەوە و جەستەیەکی سەلامەت و تەندروست و ئەوەی کە جەنابت ئێستا هەتە؟ ڕاستی لە یۆگایە کاک محەممەد خۆ دەبیتەوە ژیان ئەبیتەوە هەستەکەیت ئەبیتە دڵخۆشترین کەس لە ژیانتا و چاوت بە شێوازێک ئەکرێتەوە کە ئەو شتێک کە هەستەکەی زیادەیە ئەو شتێک کە هەستەکە ئێستا باسی جەستاکەین بۆ نمونە تۆ کە ڕاهێنانەکانەکەی هەستەکەی ها کرژی لە کوێتا هەیە چەوری لە کوێتا هەیە هەستەکەی حەزەکەی ئیشی لەسەر کەیت لە ڕێی خۆراکەوە بێت لە ڕێی ڕاهێنانەوە بێت. هەڵبەتە جۆرێکی یۆگامان هەیە کە قورسترینیانە ئاشتانگا یۆگایە کەوە زۆر زۆر بە تایبەت ئیش لەسەر جەستە ئەکات ماسولکەیەکی خۆڕسکی پتەوە بۆ دروست دەکات. بەبێ بەکارهێنانی ئەوەی کە تۆ هیچ پرۆتینە دەرمانێکی پرۆتین بەکاربێنی هەڵبەتە پرۆگرامی خۆراک زۆر زۆر دەوڵەمەنەکی لە ژیانتا. بەڵام لە پاڵیشیا ڕاهێنانەکانی بە جۆرێکە کە چەوری نایەڵێ بە لەشتەوە هەمووی ئەبێتە ماسولکە. لە یۆگاشا بە هەمان شێوە زۆر زۆر هەڵبەتە لەواچە لێرە پرسیارێک بێتە پێشەوە لەسەرم قسەیە شتێکم بیرکەوتەوە ڕۆژێک خانمێکی ئەوروپی گەڕابووەوە بۆ کوردستان هاو سەردانی سەنتەرەکەی ئێمەی کرد یەک دوانێکی تیا بوو تۆزێک هین بوون ها چۆنڵی بەخۆ بوون. جا جوانی ئایۆرڤێدا لێرە ئەوەیە پێت ئەڵێ قەت تۆ شکست ناهێنی لە ژیانتا بە پێی توانای خۆت هەوڵی خۆت بە مەڵێ من قەڵەوم ناتوانم مەڵێ من لەبەرەوەی زەعیف نابم ناتوانم شتێک هەیە سێ تایپمان هەیە تایپێکی لەشمان هەیە هەر کە ئەبێ لە دایک هەر خۆی قەڵەوە بەڵام ئەمە ناکاتەوەی بڵێ ناتوانێت ناتوانێت هیچ شتێ بکات ئەوە لە ئایۆرڤێدا زۆر بە وردی هەڵبەتە ئایۆرڤێدا بەشێکی زۆری یۆگایە بەکارێنێتەوە، پاڵپشت بە یۆگا ڕاهێنانەکان ڕێگەخات بەپێی جۆری نەخۆشیەکە و بەپێی جۆری کێشەکەت بەپێی قەڵەوی و زەعیفی لەشی تۆ پڕۆگرامەکان داڕێژێت. جا وتی بۆ ئەو سیانە قەڵەون تیاتانە منیش ئاوا سێرم کرد زانیم زۆر زانیاری نییە لەسەر یۆگا وتم چ جۆرێکی یۆگا پەیڕەوەکەی سێرم کرد یەک جۆری یۆگا پەیڕەکە بەس زانیاری نییە لەسەر جۆرەکانی تری یۆگا. وتم ئەو جۆرەی تۆ ڕاستە جەستەت زۆر زۆر زەعیفەکە بەڵام ئەمە جۆرێکی تری یۆگایە پێڕەوێکە ئەم زیاتر ئەمەیان باشە بۆی ئەم هاتووە کێشەی دڵی هەیە کێشەی زەختی هەیە تۆ ناتوانانی بە زۆر بیکەیتە بیخیتە سەر سەر وەکوتم مەرج نییە تۆ کە یۆگاکەی ئیلاوێ لەسەر سەر بوەستی ئەوە توانا و لیاقی خۆتە وە لە تەمەنیش بۆ تەمەن جیاوازە کاک محەممەد گەنجێک ئاساییە هەموو ڕاهێنانێکی پێ ئەنجام بەی بەڵام کەسێک کە لە تەمەنا بێت لە ڕووی دەروونیەوە ئارامی کەرەوە، لە ڕووی تەندروستی جەسەدیەوە تەندروستی بەدەست بێنە تۆ ئەوە هەموو شتێکە بۆ ئەو پێویست ناکا ئەو هەموو تەکنیکێ بکات و قاچی بکاتە ملی هەر پێویست ناکا. یۆگا دەتوانێ ببێتە هۆی متمانە بەخشین بە مرۆڤ، هێز و توانا، ئیرادە، هەروەها هیوا، ئومێد. من هەمیشە باس لەوە دەکەم دەبینی کەسێک کە قەڵەوە دەڵێم هەر سەیری ئەو کەسانە مەکە کە لە تۆ لاوازترن هەندێ جاریش ئاوڕ لەو کەسانە بدەوە کە لە تۆ قەڵەوترن کەسێک نەخۆشە بۆ نمونە دەستێکی ئیش ناکا پێی دەڵێم تۆ هەمیشە سەیری ئەو کەسانە مەکە کە هەردووک دەستیان ئیش دەکەن سەیری جارجارەش ئاوڕێک لەو کەسانە بدەوە کە هەردووک دەستی ئیش ناکا جا مەبەستم ئەوەیە یۆگا دەتوانێ ئەو ئومێد و هیوا و بڕوا بەخۆبوونە کە لە ناو هەندێک کەسا نەماوە لە دەست ڕۆیشتووە بیگەڕێنێتەوە یانە؟ بەڵێ بەڵێ زۆر زۆر بە باشی ئەو هیوا و چۆنەڵی ئەو خۆ قبوڵکردنە ئەگەڕێنێتەوە بۆ هەر کەسێک کە ئەنجامیەیە قسە قسە هێنێت وەکو وەکو باسم کرد پێشتریش بەردەوام ئێمە لە هەموو جۆرێک ڕوومانتیەکە لە هەموو جۆرە نەخۆشیەک یان لە هەموو جۆرە دۆخێکی دەرونی کە زۆر جار پزیشکە بەڕێزەکان بۆمانە نێرن جایمە زۆر connect ێکی بەڵا بڵین پەیوەندێکی بەهێزمان هەیە لەگەڵ دکتۆرە دەرونی و دکتۆرە بەدەنیەکانیش دکتۆری عام کە زۆر جار ئەو دکتۆرانی بەڕاستی کە یۆگایان کردووە کە دڵسۆزیان زۆر زۆرە بۆ بۆ نەخۆشەکانیان زۆر جار هەست دەکات یۆگا ئاسانتر یارمەتیەیە و دڵی نایە حەپ و عیلاجی بۆ بنووسێ ئەڵێ بڕۆ یۆگا بکە یان زۆر جار لەلایەن ئێمەوە کە یەکێک یەت لە ڕووی دەرونیەوە هەست دەکەیت زۆر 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 کەوتووە. زۆر جار پاڵپشت بە ڕاوێژ لەگەڵ دکتۆرەکەیا با بڵێین یارمەتی ئەم کەسایم بۆی خێراتر من لە ڕووی جەسەدی و دەرونی و ئەویش لە ڕووی با بڵێین توبێکەی خۆیەوە زۆر یارمەتی ئەم کەساین کە زوو خۆی بدۆزێتەوە. بۆیە هەمیشە یۆگا ئەگەێنێ بەو هێزەی کە تۆ پاڵپشتیەکی باش ئەکرێ ئەگەێنێ بەو هێزەی کە تۆ پێشتر پێی و پێ نەبردووە ئیتر لە ڕووی لە ڕووی ڕوخسار بێ لە ڕووی نەخۆشی بێ لە ڕووی با بڵێین نەخۆشی درێژخایەن بێ نەخۆشی با یاخود با بڵین زۆر زۆر هەیە بۆ لامان کاک محەممەد زۆر زۆر زەعیفی عەزێتی یاوە نەک زۆر قەڵەوی ئەمەش هەر هەر شتێک کە دەرونی تۆ پێوەی سەرقاڵ بوو ئازاری یایت ئەبێت چارەسەر بکرێت. دەستت خۆش بێت. بۆیە زۆر زۆر گرنگە بابەتەکەرەوە نیە ئێمە قەڵەو بین زەعیف بوونیش هەمان شتە. خاتوو سۆزان قسە قسە ڕادەکێشێ هیوادارم ڕۆژێک جەنابت بێی لێرە لە ناو ستۆدیۆ ئەو کات زیاتر قسە قسە ڕادەکێشێ دەتوانی ئەگەر مەجالت هەبێ کاتمان بدەیتێ پرسیار زۆرن لەبارەی یۆگادا جانازان بەڵێن دەدەی یانا ئەگەر بێ ئەوە هەرچەند برادران باسییان کرد کوتیان دیارە ئەوانیش بەرنمەکان دڵیان دڵیان نابم بڵێن جاران لە بەرنمەکانی دیکە دە دەقە مابوو دەیکوت سێ دەقەت ماوە ئێستا بەرنمەکە لە کاتی خۆی تێپەڕیوە تازە پێنج دەقەمان ماوە. خاتوو سۆزان ڕاستە فەرمووی. یەکێک لە کێشەکانی ئێستای کۆمەڵگا دەمهەوێت لەم ڕوانگەوە بۆی بچم خۆ قبوڵ نەکردنی جەستە و ڕوخسارە بۆ نمونە ئافرەتە دێت لوتی نەشتەرگەری بۆ لوتی دەکات بۆ قوڕگی دەکات بۆ لێوی دەکات بۆ یا قژی دەچێنێت ئێستا بۆ نمونە من قژم چاندۆتەوە باشە مەبەست ئەوەیە ئایا یۆگا دەمهێت تاکیدێک بکەیەوە لەسەری ئەم کێشانە لە مرۆڤەکاندا چارەسەر دەکا بۆ نمونە کەسێک دەبینی خوا ئەم ڕوخسارەی داوەتێ وە زۆریش جوانە بەس خۆی قبول نییە خۆ بۆ خۆی خۆی قبول نیە گینا کۆمەڵگە قبوڵێتی دەچێت دەستکاری خۆی دەکە ئایا یۆگا دەبێتە هۆی ئەوەی کە ڕێژەی ئەم کەسانە لە دەست لە خۆدانیان کەم بکاتەوە یانە؟ بەڵێ شتێک هەیە کاک محەممەد کە بەڕێزیشە فەرمووت باوەڕ بەخۆبوون باوەڕ بەخۆبوون کە لە ناومانە لاواز ئەبێت ڕاستی ئەکەویتە ناو مەوجەی با بڵێین کۆمەڵگەوە، ئەوەی کە لە کۆمەڵگەیا ئێستا باو بێت تۆ بەرەو شەپۆلا ئەکەویت ئیتر یان ئەیبەیتەوە یان ئەیدۆڕێنی، مەرجیش نییە هەمووی بیباتەوە لەو شەپۆلەیە. بەڵام بەڕاستی کاتێک کە کار ئەکەی لەسەر خۆت و ئەگەیتەوە ئەو قەناعەتی هەڵبەتەمە ڕاهێنانی لەسەر ئەکرێ شتێک نییە بڵێ یەکسەر بڵێ من باوەڕم بە خۆمە. زۆر شت هەیە ئەزانی وەکو چی وایە کاک محەممەد ڕێک وەکو ئەوە وایە تۆ دەستە ئێشێ دەستە هەمووی ئازاری هەیە تۆ لە مێشکی توە دەستت هەمووی ئازاری هەیە یۆگایەت فێری ئەم بینینەت ئەکا وەرە بزانێ کوێی دەستە ئێشێ وا هەموو دەستە ئێشێت ئەتخاتەوە سەر ئەو نوقتەیی کە ئازارەکەی دروست کردووە ئەم نوقتەیە ئەدۆزیتەوە ئەو کاتە سێرەکی دەستە هەمی نایاشێ بەس نوقتەیەکەم ئازاری دروست کردووە ئێمەش بە هەمان شێوەین یعنی سێرەکەین شتێک هۆکارە ئیتر ئەو هۆکارە ئەگەڕێتەوە بۆچی ئەبێ خۆت هەڵی بێنی هۆکاری هەر یەکێکمان جیاوازە ئەم هۆکارەیە وای کردووە بەتاڵاییەکی دروست کردووە تیامانە کە ئەم بەتاڵاییە ئەمانەوێ بە شتێ پڕی کەینەوە بە شتێک پڕی کەینەوە زۆر جار خۆی خۆگرین بە خۆمانەوە هەیە جوانیشە هەر ڕازی نییە لە خۆی قەی ناکە هەندێک دۆخ هەیە هەندێک گۆڕانکاری هەیە کە ئەم کەسە ئەگەر دەستکاری بکات بەڵام نەبێتە شتێکی خۆگیری و ئیتر ئازار دروستکاتەوە جارێکی تر هەر شتێک زانیت گۆڕانێکی باشی بۆ تۆ دروست کرد دڵخۆشیت تەواو دڵنیای لە خۆت کە تۆ ئەمەیت و خۆتە قبوڵە قەیچێکە پیرۆزە بێ بیکە بەڵام لە ڕاستیە شتێکی تر هەیە کە پێش ئەوەی تۆ دەست بەری بۆ خۆت هەر جۆرە گۆڕانکاریەک دروستکەی لە خۆتا ئەو شتە زۆر گرنگە لە ناوە بیدۆزیتەوە پرسیار لە خۆت کەی من ئەمە کە ئەکەم مەبەستم چییە؟ جوان. هۆکار لەمە چییە؟ قازانجم لەمە چییە؟ ئەی زەرەرەکەم چییە لەمە؟ گرنگە تاوتوێ بکەی قسە بکەی لەگەڵ خۆتدا کە قسەت کرد لەگەڵ خۆت ئەو کاتە بە هەر شێوازێک بەرەو ڕووی ئەو شتە بڕۆی تۆ گرەوەکەو بردۆتەوە لە خۆت. یان ئەوەتا نایکەی یان ئەوەتا ئەیکەی ئەزانی بۆ ئەیکەیت. دوایین پرسیار. نەک هەر حەزێک بێ و تەواو بەڵام دوایین پرسیار بە یۆگا چ نەخۆشیەک چارەسەر دەکردرێ؟ یۆگا دەتوانێت پێش لە چ نەخۆشیەک بگرێت؟ ئەوە زۆر زۆر بەلامەوە گرنگە و ناشم هەوێ نان و دۆ و ڕزق و ڕزی پزیشکەکان ببڕین هەموو بێن یۆگا بکەن. ڕاستە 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 ڕاستی پرسیارێکی جوانە کاک محەممەد ئەتوانم بڵم زۆرێک لە نەخۆشیەکانمان پەیوەندی بە بۆ ماوەیەوە هەیە زۆرێک لە نەخۆشیەکانمان پەیوەندی بە ئێستای خۆمانەوە هەیە کە پەیڕۆ پرۆگرامی ژیانمان ناڕێکوپێکی تیا هەیە. هەڵبەتە نەخۆشیە بۆ ماوەیەکانیشمان هەر بە دەستی خۆمانە کە ئەیهێنینەوە بۆ پێشەوە بۆ خۆمان. لەبەرئەوەی من لە ئێستایا هۆشیار نیم بە هەڵبژاردنی ستایلی ژیانی خۆم، هۆشیار نیم بەوەی کە چی ئەخۆم، هۆشیار نیم بەوەی کە پێویست دەکات چۆن یارمەتی خۆم بەم لە ڕووی دەروونی و تەندروستی و با بڵێین هەناسەوە. کە من ئەم هۆشیاریە دروست نەکەمەوە لە بەرامبەر خۆما، بۆیە معارزم بۆ ئەوەی کە نەخۆشیە بۆ ماوەیەکانی کە لە خۆما هێناومەتەوە، خێرای کەم و بیهێنمە پێشەوە بۆ خۆم. تۆ توانای ئەوەت هەیە بەر لەم نەخۆشیە بۆ ماوەییانە بگری ئەگەر بەڕاستی ئیش کەی لەسەر خۆت. هەڵبەتە یۆگا هۆشیار تەکاتەوە لە ئێستایا و ئەوەی کە بەری کەوتوی لە هەر جۆرە نەخۆشیەک بێت ئەتوانیت ئەتر ناوی ناهێنم بزەبت چ نەخۆشیێک و چ نەخۆشیێکە بەڵام نەخۆشیەکە جەسەدی بێ دەرونی بێت کاری لەسەرەکە و یارمەتی کەسەکایە کەم تا زۆر ئیشی کردووە لەسەری و سوودی خۆی هەر بینیوە. ئێمە زۆر جار کە کانسەر قورسترین نەخۆشیە بەلامانەوە دەوراتمان هەیە بۆ نمونە بۆ ئەوانەی کە شێرپەنجەیان هەیە سێرەکەی مەناعی زۆر بەرزە بێتەوە لە ڕووی دەرونیەوە زۆر مرتاحە بێت وای لێ هەستێکی سوپاسگوزاری بۆ دروستە بێ ئەو ترسەی کە پێشتر هەیەی لە نەخۆشیەکەی ئەو ترسەی نامێنێ یانی لە زۆر ڕوو تۆ توانی دەستبەری یارمەتی بیت مەرج نیە ئیلا تۆ دەستبەری بۆ ئەو خەلەلی کە تایەتی لە خانەکەی لایەکی کۆ تۆ بۆ یەچیت سێرەکەی ئەم کاردانەوە دروست دەکات لەسەری لەبەرەوە بەبی بەپێی بیر و ڕای یۆگا و ئایۆرڤێداش بە هەمان شێوە ئەگەر بە بەڕاستی گوێ لە خۆت بگری دڵسۆزی خۆت بیت زۆر باش ئەتوانیت یارمەتی جەستە بیت جەستە خۆی خۆی چاک بکاتەوە. زۆر سپاست دەکەم خاتوو سۆزان عوسمان محەممەد عەلی مامۆستای یۆگا و ڕاوێژکار لە بواری ئایۆرڤیدا من زۆر شت لە جەنابت فێر بووم دەستت خۆش بێت ینی هەر کەسێک ئەم بەرنمەی گوێ لێ بێت یا لە دواتریش بیبینێت بە بڕوای من بە قەدەر ئەوەیە شەش حەوت کتێبی لەسەر یۆگا خوێندبێتەوە کە هەمووی بۆ تەندروستی مرۆڤە، هەمووی بۆ ئەوەیە کە خۆت بناسی و گرنگترین شت ئەوەیە ئێمە خۆمان خۆش بوێت. یۆگا وای وا لە تۆ دەکات کە خۆتت خۆش بوێت. هیوادارم خۆمان خۆش بوێت کە خۆمان خۆش ویست کۆمەڵگە و وڵات و نیشتمانمان خۆش دەوێت. کە کۆمەڵگە و وڵات و نیشتمانمان خۆش بوێت ئەو کاتەیە کە وڵاتەکەشمان ئاوەدان و سەرکەوتووتر دەبێت. بەخواتان دەسپێرم خواتان لەگەڵ.